هەوڵمان ناوە بەرنامە و ڕێشوێنێکی تازە تردانین بۆ ئەوەی کە بە تەواوی زاڵ بین بەسەر ئەو دیاردەیە لە ناوشاری سلێمانە، تاوان بە هاوکاری لەگەڵ ڕێکخراوەکانی سەر بە نەتەوە گرتوەکان بۆ ئەمە بەستە کۆبوونەوە گەکرێ لەگەڵ ئیدارەی کەمپەکانی شاری سلێمانیا بە حزووری ڕێکخراوەکانی سەر بە یوێن، وارەها کۆبوونەوەیەک لەگەڵ مختارەکانی شاری سلێمانیا ئەکرێ بۆ ئی بزانین ئەو ماڵانی کە لە ناوشاری سلێمانیان مناڵەکانیان بۆ شێوەی ئەنێرنە جادە و شوێنە گشتیەکان بۆم بەسی پارە پیاکردن و کارکردن بەو شێوەیە و هەروەها تیمەکانی ئاسایش و برادەرانی پۆلیس و هەموو ئەوانەمان ئاگادار کردوەوە بە تایبەتی ئاسایش ئاگادارمان کردن کە زانیاری پێویستمان لەسەر ئەو کەسانە بنێ کە بازرگانی بۆ مناڵانەوەکەن بەیانیانە مناڵانە بە سیارە ئەگوازنەوە بۆ فولکە و شەقام و شوێنە گشتەکان و لە ئێوارانی شایان بنەوە بۆ شوێنەکانی خۆیان ئەوانە ناوەکانیمان بنێ مابین بە مدعی بەسەریانەوە سکاڵیان لەسەر تۆمارەکەی بۆ ئەوەی ڕوبەڕووی سزای یاسایی ببنەوە و بۆ خوار هەژدە ساڵ بۆ ئەوانی کە کاری سوالکردن ئەەکەن لە ناوشاری سلێمانیا بەعام جگە لە مناڵان بڕارمان ناوە کۆبوونەوە لەگەڵ بەڕێز دادوەرەکان بکەین بۆ ئەوەی بەیەکەوە بەرنامۆ ڕێوشێنێکی گونجاوتر دانین بۆ چۆنیەتی ڕوبەڕووبوونی ئەو دیادێت.